ڕێزان سڵاتان لەوێت محەممەدم لە تێکنیوزەوە ویدیۆم جارشمان بریتە لە کردنەوەی پاکەتی شاومی مینۆ. پێش هەموو شتێک دیزاین بای شاومی بێگومان ئەم بەشەیە چیمانەیە ئەداپتەرێکمانەیە USB Type-C بۆ هێدفۆن جاک. مۆبایلەکە خۆی شوێنی تایبەت بە بیستۆکی نییە، ئەم ئەداپتەری لەگەڵایە ئەم گەیەنەرە. هەروەها سیم ئیجەکشن توڵ بۆ دەرکردنی یاخود بۆکردنەوەی شوێنی سیم کاردەکان. کەڤەرێکی شەفاف ئاویشی لەگەڵایە بێڕەنگ. پارێزەرێک کێبڵێکی USB Type-C، بارگاویکەرەوەیەک بە توانایی 8 وات ئەگەر هەڵە نەبم، بەڵێ 8 واتە، هەرچەندە مۆبایلەکە خۆی پشتگیری بارگاوی بوونەوە تا توانای 27 واتی شەکە، بەڵام بارگاویکەرەوەکەی ناو پاکەتەکەی تەنها 8 واتە تواناکەی. مۆبایلەکە ڕەنگی شینە، ئەوەی ئەمە لامانە و لەبەر دەستمانە، خۆی ڕەنگی مۆر و ڕەشیشی هەیە، ڕەشەکەی ڕەشی تەواوەتی نییە، لە بینی ڕەش و خۆڵەمێشیایە. بابینە سەر تایبەتمەندیەکانی مۆبایلەکە. مۆبایلەکە بە پرۆسێسەری سنابدراگن 855 کارەکات. ئەم جۆری ئەمە لەبەر دەستمانە ڕامی 6 گیگابایتە و بیرگە ناوەکیەکەی 128 گیگابایتە. لە ڕووی پشتەوەی 3 کامێرامان هەیە. کامێرا بنەڕەتیەکە 48 مێگاپیکسڵە، ئاپێرچەرەکەی یاخود تیرەی چاوەکەی f1.8. کامێرای دووەم لە جۆری تەلەفۆتۆیە، زوومی 2x و ڕوونیەکەشی 12 مێگاپیکسڵە و تیرەی چاوەکەی f2.2. کامێرای سێیەم لە جۆری ئەڵتراواید یاخود گۆشە فراوانە، 16 مێگاپیکسڵە و تیرەی چاوەکەشی f2.2. لە ڕووی پێشەوە نۆچێکی بچووکمان هەیە، کامێرایەکی 20 مێگاپیکسڵ لەخۆ ئەگرێت تایبەت بە سێڵفی گرتن. باتری مۆبایلەکە 3300 میلی ئەمپێرە. و وەکو تیشم هەرچەندە بارگاویکەرەوەی ناو پاکەتەکە تەنها 8 واتە تواناکەی، بەڵام پشتگیری بارگاوی بوونەوە بە توانای 27 واتی شەکات بە بارگاویکەرەوەی دیکەکە دەتوانیت بە جیابۆی بکڕیت. بێگومان دەرچەی مۆبایلەکە لە جۆری تایپ-سیە و هەروەها IR پۆرتیشی هەیە مۆبایلەکە، بۆیە ئەتوانی وەک جێگرەوەی بۆ ڕیمۆت کۆنتڕۆڵی ئامێرەکانی ناوماڵ بەکاری بهێنیت. کۆمەڵێک لە تایبەتمەندیەکان بریتین لە بلوتوث 5 بلوتوث وەشانی 5 و پشتگیری بارگاوی بوونەوەی بە یاریشەکە ئەم مۆبایلە تا وەکو توانای 20 وات. بە یەکەم جار زمانەکە هەڵبژێرین، زمانی ئینگلیزی. وڵاتەکەمان جارە مەسکی بکەین. مۆبایلەکە لەسەر وەشانی ئەندروید پای ئەندروید 9 کارەکات. ڕووکارەکەشی بریتە لە MIUI کە تایبەتە بە کۆمپانیای شاومی. هەستەوەری پەنجەمۆرەکەی لەژێر ڕوونماکایەتی. چاوەڕێ بکەین. ڕوونماکەی 6.39 ئینچە لە جۆری سوپەر ئەمۆلێد و ڕوونیەکەشی 1080 بە 2340 پیکسڵە و شوشەی پارێزگاریەکەشی لە ڕووی پێشەوە لە جۆری گۆرێلە گلاس 6 و شوشەی پشتەکەشی گۆرێلە گلاس 5.
ئەمە ڕووکاری مۆبایلەکەیە ڕووکاری MIUI 10 کە بنیادنراوە لەسەر Android 9 Pie هاتینە کۆتایی ڤیدیۆکە هیوادارم بەدڵتان بێت و لایکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایبی چەناڵەکە بکەن هەر ڕەخنەیەک پێشنیارێک پرسیارێکتانەیە هیوادارم لە کۆمنت ئاڕاستەمانی بکەن خواتان لەگەڵ و کاتێکی خۆش